چوومە ئاکرێ بە مێوانی هاتمە ئاکرێ بە مێوانی چوومە ئاکرێ بە مێوانی هاتمە ئاکرێ بە مێوانی مچش حالێ وێ نەزانی ئەو کێچە 14 ساڵان هەی لێ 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 مچش یەک دەقە ئێستا چ دەڵێن؟ ئێستا بڵێن بەڵێ لە ڕێ خۆی. هین چت بێژن ئەمن کارتی بەڵێ وەردەگرم. وەرە وەرە کاکە کارتی بەڵێ وەرگرە. سەرەتا کە ڕۆیشتم بەوێ بەهۆی سترێسیمەوە دڵم خێرا لێیە و کەمەک تێک چووم بەڵام باش بوو چانسێکی تریان دامێ مامۆستا میکایل بە تایبەت لەگەڵ دکتۆرە بەلقیس دکتۆرە بەلقیس وتی ئەبێ بەڵێ پێ بدەن چونکە هەستیە و ئیتر ئێمەش دەرکەوت.